سید سادق هاوشەوی ناوچەکانی تر با دڵخۆشی و پێشواسی لە جەژنی ڕەمەزانی پیرۆز کرد. موسڵمانان دەستپێک لە مزگەوت نوێژی جەژنیان ئەنجامدا. هەر لەوێش یەکەم پیرۆزبایی و جەژنە پیرۆزیان لە یەکتر کرد و دواتر سەرجەم دراوسی و خزم و دۆستانیان بەسەر کردەوە و پەیامی ئاشتی و لێبوردنیان بڵاو کردەوە. بەڕاستی ئێمە ئەم شەو تا درنگانە نەخەوتوینمە بۆنەی هاتنی ئەم ڕۆژەوە خۆمان بۆ ئامادە کردووە و بۆ هەتا بتوانین بە ڕۆژێکی خۆش بیبینە سەر. من وەکو گەنجێک دڵخۆشی خۆم دەرەبڕم بە هاتنی ئەم ڕۆژە پیرۆزە کە ڕۆژی جەژنی ڕەمەزانە لە دوای ڕۆژ و گرتن و تاعات و هاتنی جەژنی ڕەمەزان دڵخۆشی خۆمان دەرەبڕین بەعام بۆ سەردانی خزم و کەسوکار و دراوسێ و هاوڕێیان و شاد دەبین بە یەکتر و دڵخۆشی خۆمان دەرەبڕین. جەژن بە دەرفەتێکی گرنگ بۆ لە یەک نزیک بوونەوە و پڕکردنی دڵەکان باشتی و بەختەوەری و بەهێزکردنی پەیوەندی کۆمەڵایەتیەکان دەزانرێت. الحەمدولillah لە مەنتیقەی شارە زوورە بەعام هەمووی قەومی یەکە و هەموو ئامشەڕۆت گەرمە و هەروەکو جاری جاران پرسوڕا بە هەموو کەسەکرێ و الحەمدولillah کاتێکی پیرۆزە و هەموو جەژنە پیرۆزە لێکا و سەردانی یەکەکەین بە خۆشی و ناخۆشی. سپاس بۆ خوا لە خەڵکی شارە زوور کە دائیمە بەردەوامین لەم ئیشانە و قەت ئێمە کاتی خۆمان نەگۆڕێ لەو کاتانە کە بڵین وەکو زەمانی زوو بڵین لە یادکەین ئەمە هەموو لە یادمانە ئەبێ کورد هەموو یادی ئەو باو باپیرانمە کە کوشتن ڕەوشتیان جوان بوو هەموو شانازی بە تاریخ و مێژی کورد و کوردستانەکەین الحەمدولillah خەڵک لە ئاستێکی باشایە و ئیشەئەڵڵا باشتری ژەبێ کورد. مامۆستایەکی ئانی داوا لە موسڵمانان دەکات کە وەک چۆن لە مانگی پیرۆزی ڕەمەزاندا زاڵ بوون بە سەر شەیتاندا بە هەمان شێوە لە جەژن و ڕۆژانی دواتردا خۆیان لە گوناه و تاوان بپارێزن و هەروە جەختی کردەوە کە جەژن تەنها بۆ خۆشی و شادیە نەبێت لە جەژندا موسڵمانان سەردانی گۆڕستان بکەن. ئیمڕۆکە ئێمە جەژنمانە ڕۆژی خۆشیمانە ئەبێت هەوڵ بین ئەمڕۆکە تەعزیە دروست نەکەین ئەمڕۆکە گریان و شین و کەوەڕۆ دروست نەکەین ئەبێ ئیلا ئەمڕۆکە ڕۆژی خۆشی و پێکەنین و شادی دەربڕین بێت. ڕۆژی جەژن ڕۆژی برایەتیە لە باو باپیرانمانەوە خەڵک هەرچەند دوژمنایەتی و کێشە دڵعاجز بوون لەگەڵ هەر کەسێکا بوو بێتی لە ڕۆژی جەژنا دەستیان کردووەتە ملی یەک و یەکتریان ئاش کردووەتەوە. لە کەش و هەوایەکی ئازاد و ئارامدا هاوڵاتیانی سەی سادق با خۆشی و شادی جەژنی ڕەمەزانیان بەڕێ کرد و با جەژنە پیرۆزە و گردن ئازادی پەیوەندی کۆمەڵایەتیەکانیان بەهێز کرد. سوەی محەممەد کەناڵی ئاسمانی پەیام سەید سادق.